نوشان بۆی لاوازی کەسایەتیانەوە سوال دەکەن و کردوانە بە پیشەی خۆیان. نەبوونی ژیانێکی گونجاو و دابینەکردنی پێداویستیەکانی مرۆڤ هەندێک جار ئەنجامەکەی سوالکردن دەبێتە دیاردە و وا لە مرۆڤەکاندەکات لەسەر شەقام و بازاڕەکان سوال بکەن. ئەمەش دیاردەیەکی دزێ و نەخوازراوە لایەنی پەیوەندیداریشی نیگەران کردووە. لەگەڵ ئەوەشدا نەیانتوانیوە وەک پێویست ئەو دیاردەیە بنبڕ بکەن. ئێمە لە کەرکووک بە پێی ئامارەکانی وزارەتی تەختێتی عێراقی ڕێژەی فەقیری لە کەرکووک لە سەتانەوە كم ترى اوش معناه هي معناه كايما بين رجي فقيري زور كما لكركوك ببراور دي كاين لقل بارزكا كاني دي كاين عراق وا لبراو هو كاركاني سؤال كردني كا لكركوك اكليتنو اما هن زور بي اقريتو بو او كساني كلا دروي كركوك هاتون بو شاري كركوك وبا هو كاري زياد بوني بجي جيانيان ووضع اقتصاديان باشا منال لنيرن منال كان لنيرن بو سؤال كردن وزاري كاري عراقي زور كم ترخمه لو موضوع دبي زور ايش بكاتن بو او موضوع او زور دامو دزگاي هي ناو شاري كركوك دبي نختي چالاك يام بكاتنو ايش الى سر بكاتن براسي ديار شي قيزون وناشرين زور زوريش و هوكار شي زوره هوكار كشي اگرتو بو بزوري اگرتو بو ميري براسي بو دسالات دارانو دگرتو بو ياسا خوی لەسەر حکومەتە بەڕاستی کەوا ژیانی خەڵک دابین کە بژێوی خەڵک دابین کە ئەگەر خەڵکانێک کەوا بژێوی دابین نەکرێ ئەو کاتە پەنابەتە نەک سوالکردن پەنابەتە بەر هەندێ شتی زۆر ناشیرینتر لەگەڵ ئەوەی سوالکردن لەلایەن حکومەتەوە بەسەرپێچی لە قەڵەم دەدرێت. بەڵام لەبەرامبەردا کەسانی سوالکەر داوا لە حکومەت و لایەنی پەیوەندیدار دەکەن ژیانێکی شایستەیان بۆ دابین بکرێت تا وەکو واز لەو کارا بهێنن. ئەنجومەنی پارێزگای کێرکووک لە ژنێوی مافی مرۆڤ لەگەڵ دارەکانە تەنزیقمان کردووە لەگەڵ بەڕێوەبەتیش پۆلیسی کێرکووکشە کە کار بکرێت لە پێناو کەمکردنەوەی ئەم دیاردەی. نە پارەمان هەیە، نە خانومان هەیە، بە کرێ گرتوومان نە خانوو. باوکم ئاگاداری منداڵەکانە بێ. ئەی دایکت؟ دایکم شان لە تەلەفۆنەکەی خوارەوە. اگه تو پاره سوال کی بود چون بی؟ ها؟ بود چه پاره کابل؟ کلی آدم. اینا پاره کادی تی چه؟ بو دایکم. بو دایکم. اینا دیتا باوکت؟ نه. دایکم کلی کادا. بس دایکت سوال لگال کیان خوش کبرا کانیش؟ نه خوش کانم سوال نکه گر خوش کانم سوال که ملیریش نکم. خانوک مام دنی هر خانوک مام دنی لخو بزیاد بخواد نایم بود درو. حزم لما کتاب بس نام نیرن. بوچی؟ نام نیرن. باوک نام نیرن؟ نا باوکم نان دایکم علی مروبوت شیاره دیارده چی ناشین نا اوشتا نمینه باشتره نا همون روی کم ناشیری نا نا والله دل نیا بتاکید والله دبی حکمت مکافحه هم بکا واتو سرسانی حکمت هوا منال یه هوا سواله که ای بود اتو با بکتبو پرده ناکن بو ابی حکمت بخیران که نفس السؤال كنت دس خلق بانو كان كنت دعوة كارم لبرز محافظي كاركو كم سؤال كرانا براسي تشكي زور ناشين اللي بانا مزعدانا براسي سايخان شان زعات كدوا دعوة كارم لمنن براسي منظري شاركا ناشين كدوا اگر چی هندگ لو کسانی سوال دکن لانجامی کم درامتی ویا بلام هندگ شیان و کراهاتن او کار دکنو و کار کی بولا وازی کسایتیان دگراتوا بنا سعید کانالی آسمانی کرکوک لیستی عراقی با سەرۆکایەتی عەلایی ڕایگەیاند بە هەموو شێوەی وەرگرتنی پۆستی سەرۆکوەزیرانی عراق لەلایەن مالیشیا و ڕەدەکەنەوە لە بەرنامەیەکدا